کاکشی علی هەستاوە بەم پرۆژەیە کە پرۆژەیەکی زۆر گرنگە بۆ شاری هەڵەبجە بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت کە جارێکی کە مەسەلەی ئاوادانکردنەوە و بەڕێوەبردنی هەڵەبجە جارێکی کە هەنگاوێکی کە باتە پێشەوە هەموو ئەو بەڕێزانەی کە لە هەڵەبجە کاریان کردووە بە پشتیوانی و بە پاڵپشتی جەنابی پارێزگار و بەڕێوەبەرگشتیەکان بەشێک بوون لە پرۆسەی بەڕێوەبردن و ئاوادانکردنەوەی هەڵەبجا بۆیە جێ ئەوەیە کە سوپاسی سەرجەمیان بکەین بە تایبەتی کاکشی عەلی کە ئەم دوو سەنتەرە ئەمڕۆ پێکەوە لێرە واژۆیەکەین و ئەیبینە بواری جێبەجێکردن ئێمە لێرەوەکو لە پارێزگای هەڵەبجا هەماهەنگی لە تەواوی خۆمان لەگەڵ سەرجەم ئەو سەرمایەداری نیشتمانیانە لەگەڵ ئەو خاوەن کۆمپانیانە هاکەین کە ئەیانوێ لە بوارەکانی تەندروستی تەربیە کشتوکاڵ حەتا بوارەکانی بابلین شارەوانی خزمەت بەم شارە بکەن ئێمە وەکو خۆمان هەڵەسین بە وەکو کۆمپانیا تەجهیزی خستخانەکەش بە تەواوی ەکەین سەیارۆشتیشی بۆ دابینەکەین تاقو تەنیا ئیدارەمان لە ئێوە زووترین کاتە ئینشەڵا ئیدارەیەکی باش کادیری باش بەڕێوە بچێت